بەرزان خۆشویستان لێ دەبەسی چۆنیەتی هێنانەوەی ئایکۆنی کێ دیدینە دەبەسی ئەوە کەینان هەر ئایکۆنێک لەمانە سەرەتا ئەچینە سێتینگی فەیسبووک پاشان سێتینگ پریڤەیسی سێتینگس لێرەدا ئەچینە ئەم بەشە کە نووساوە پرێفێرێنسیس لێرە بەشێکمان هەیە بەناوی شۆرکەتس پێویستە لەم دوو بەشە تێبگەین شۆرکەت بار شۆرکەت بار ئەمە ئێستا ئێمە فایندرکێزانیەوەمان دیارە کە ئەد بنێرینانە ئێستا یەک ئەمە بکەین پین بکەین ئەی کاتە یەکەم بەشی سەرەوە لە بەشی سەرەوەدا ئەنێ ئەگەر ئەمانە ژوارێ بکەین ئیباتە ئەو بەشانە بۆن منە ئێستا یەکەم بەش وتمان ئەباتە بەشی سەرەوە دووەم بەش ئۆتۆماتیکی دەرێکەوێ لەو بەشانەیە سێم بەش ئەیشارێتەوە بۆن منە ئێستا ئێمە پرۆفایلەکەمان دیارە هەنووسا و پرۆفایل ئێستا ئەگەر بمانەوێت ئەو بەشی پرۆفایلش هیت بکەین ئێستا ئەبینین هیت کراوە لە خوارەوە بەشی پرۆفایل نەماوە یان بەشی فرێند فایند ریکوێست هیت بکەین ئەبینین نەماوە ئێستا لە خوارەوە بەشێکی یاوی نەنووساوە هیتین شۆرکەت یانی ئەوانەی کەشارراونەتەوە پاشان ئێستا ئێمە چی یەکەین ئەگەر بمانەوێت فایند ریکوێست بێننەوەی فرێند ریکوێست بێننەوەی کە چی ئەدی بۆ ناردووین لە بەشی خوارەوە ئەوە ئەکەین پاشان یەکەین بە ئۆتۆ ئەیکەین بە ئۆتۆ پرۆفایلیش ئەیکەین بە ئۆتۆ ئێتر ئێستا ئەم بەشانە فایند ریکوێستەوەی کە ئەدیدی بۆ ناردین پرۆفایل لەگەڵ وۆچ یانیوانی کە ڤیدیۆکان گەیمینگ یانیوانی کە گەیم بڵاوەکەنەوە ئەمانە هەمووی پیشانەیە لەم خوارەوە لە شۆرکەت باڕی پێڵەن لەم خوارەوە لە شۆرکەت بار پیشانیە ئەگەر بتوێت پێی جوشتەکانیش پیشان بە ئەتوانی وای لێ بکەیت بە هەمان شێوە پاشان ئەمە بەشی شۆرکەوە بەمام نۆتیفیکیشن دۆت ئەمە چییە ئەمە ئەگەر بەشانە چالە کەی ئەوە بە شێوەی ئەو دۆتا ئەو نوکتەیە کە شتێکت بۆ بێت پیشانی ئەیات کە شتێکت بۆ بێت پیشانیە ئەنی ئەمەیان بەس بە ئەوەیە کە ئەو دۆتا ئەو نوکتەیە پیشانمە هەلێ ڕات چووز بش شۆرکەت بۆی شۆ نۆتیفیکیشن دۆت ئەڵێ هەڵی بژێرەوەی کە ئەتێ بۆ نێمە نامانەوێت وچ ڤیدیۆکە پیشان بە ئەنی کە ڤیدیۆیەکی تازە بڵاوکەوە لێر نوکتێ لەسەر نەبێ ئەوە ناچالاکی یەکەین ئیتر ئەو نوکتە سوورێ هەر بەشێکت بێت لەم نۆتیفیکیشن لەم شۆکەت بارە ئۆتۆ بێ ئەگە بیکە بە ئۆتۆ یعنی لەم بەشی خوارەوە پیشانیە هیدنی کەی ئەی شارێتەوە پیشانی نایە ئەوەی پینەکەش ئیکاتە بەشی سەرەوە یۆ شۆکەت ئیکاتەوە بەشی سەرەوە بۆی لەم بەشە تێبگەی خۆی سێ بەش پیشانەیە لە خوارەوە ئێستا بۆ نێسا گروپ وەچ فرێند بەڵام لێرە ئێمە چەند بەشمان دیاری کردو یەک و دووان و سیان و چوار و پێنج پێنج بەشمان دیاری کردو ئەگە ئێستا بێت و دانەیەک لەمانە بشارینەوە هیت بکەین ئێستا پێیجەکەمان لابرد ئەبینین ئەو گۆڕانکاری بەسەر هات هەر گروپ و وەچ و فرێندی پیشانەوە هینی پیشان نایەوە یەکێک لەوانی پیشان نایەوە بزانین کامەیە پرۆفایلەکە پیشان نایەوە بۆی پرۆفایل دەرکەوێت پێویستە ئێمە چی دابین گروپ لابین چکات جێگای سێدا نابێتەوە ئێستا بزانین گروپیەتەوە ئەبینین بڵام پرۆفایل هاتەوە گروپەکەمان لەبەروی شاردەوە پرۆفایل هاتەوە ئەنی جێگای سیان ئەبێ ئەگەر تۆ بتێوێ هەزدانێ زیاد کەی بەوە پێویستە دانەیەک لەوانی کە پێویستیت پێ نییە بیان سڕیەوە لەو لەم بەشەیە بیسەڕیەوە بۆی بێتە ئەم بەشەی خوارەوە ئەوەی کە پێویستە یعنی جێگای سێ بەش ئەبێتەوە ئەم بەشێکی کەس زیاکەم بۆ منە گروپ زیاکەمەوە ئێستا ئەمە ئۆتۆکەین گروپ چێتە بەشی سەرەوە ئەبینی زیاد چی شاردەوە پرۆفایلی شاردەوە ئێمە گروپەکە لە ئابێن نامانەوێت چی یەکەین ئەکێنە هیت ئێستا بزانین پرۆفایلێتەوە پرۆفایل هاتەوە بەم شێوەیە وادارم سوودی هەیە بۆ ملاکتان